راگەیاندنی کومیتەی ناوەندی کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران سەبارەت بە گرژیەکانی ناو کۆمەڵەی شۆڕشگێڕی زەحمەتکێشانی کوردستان. سەر لە بەیانی ئەمڕۆ پێنجشەممە یەکی مانگی پوشپەڕ درێژەی ناکۆکیەکانی نێوان دوو باڵی کۆمەڵەی شۆڕشگێڕ کە باڵێکیان لە ڕۆژانی ڕابردوودا ڕایانگەیاندووە بە ناوی کۆمەڵەی زەحمەتکێشانەوە درێژە بە چالاکی سیاسی خۆیان دەدەن، شەڕ و پێکدادانی چەکداری لێکەوتەوە. لە ئاکامدا بەداخەوە دوو پێشمەرگا گیانیان لەدەستداوە و هەروەها بریندارش هەیە. ئێمە وێڕای دەربڕینی ناڕەزایەتی خۆمان بەرامبەر بەو ڕووداوە هەر چەشنە دەستبردنێک بۆ چەک لە کێشە و ناکۆکیە سیاسیەکانی ناو ئۆپۆزسیۆن بە توندی مەحکوم دەکەین و داوامان لە هەردوو لا ئەوەیە کە بە هەست بە بەرپرسیارەتی بەرامبەر بە بارودۆخی سیاسی هەستیاری ئێستا ناکۆکیەکانی نێوخۆیان لە ڕێگەی دیالۆگی سیاسی و شارستانیانەوە چارەسەر بکەن و ڕێگە نەدەن کە دوژمنانی خەڵکی کوردستان پیشاد بن. کۆمەڵە لە هەمان کاتدا ئامادەی خۆی ڕادەگەیەنێت بۆ هەر چەشنە هاوکاریەک لە پێناو هێورکردنەوەی بارودۆخەکەدا. هەروەها سەرخۆشی دەکەین لە کەس و کار و هاوڕێیانی ئەو دوو پێشمەرگە گیانبەخت کردووە و هیوای چاکبوونەوەی هەرچی زووتریش بۆ بریندارەکان دەخوازین. کمیته ناوەندی کۆمەڵە یەکی پوشپەڕی 1402 هەتاوی.